وە لە ئایەتێکی ترا اللە جل جلالە باسی ئەو کەسانە ئەکا کە دژایەتی مزگەوت ئەکەن بە هەر شێوەیەک ببنە هۆی ئەوەی کە مزگەوت وەزیفەی خۆی دەوری خۆی نەبینێ لە ناو کۆمەڵگایە، چونکە مزگەوت ئەبێ دەوری خۆی ببینێ لە ناو کۆمەڵگایە و دەوری مزگەوتیش لە ناو کۆمەڵگایە هەموو جومگەکانی ژیانە، هەر یەک جومگە نییە. مزگەوت لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چ دەورێکی بینیوە ئەبێ بە حەق ئەو دەورەی خۆی ببینێ، ئەبێ بە حەق ئەو دەورەی خۆی ببینێ. بۆیە ئەمەش پشگیری و هاوکاری پیاوانێکی ئەوێ. کاتێک مزگەوت دەتوانێت دەوری خۆی ببینێت کە پیاوی پیاوانی تیا کۆ بێتەوە، ئیگنا نامەرد و ناکەسی تیا کۆ بێتەوە دەور نابینێ، بە هەر کۆبنەوە تیا. بگرە مزگەوتەکەش بەکارهێن بۆ خۆیان، لە کاتێکا مزگەوتەکە بەسەر هەموویانەوە سەروەر بێ. بەڵام ئەگەر نامەرد و ناپیاوی تیا بێ، ئارەوەڵا هەمووی ئەوێ مزگەوتەکەش وا بەکاربێنێ بە دڵی خۆی. بۆیە ئەمڕۆ مزگەوت حیزب تەحەکومی پێوە ئەکا، متەوەلی تەحەکومی پێوە ئەکا، وەزارەت تەحەکومی پێوە ئەکا، ئەشخاس تەحەکومی پێوە ئەکا، شێخ و مەشایەخ تەحەکومی پێوە ئەکا، کورە بەناو دەم سپی نە دەم ڕیش دەم ڕەشەکان هی گەڕەک پەیوەند تەحەکومی پێوە ئەکەن، نایەڵن شەریعەتەکەی ئەڵڵای تیایە بەرپا بێ ئەوە تەحەکومی پێوە بکا، ناهێڵن. تۆ ئەتەوێ حەدیثێ تەطبیق کەی لە مزگەوتەکەیا هەرچی دەم ڕەشە لێو ڕاستە بێتەوە یەکسەر ڕاستەوخۆ ئەچن ئیتر یا شێخ لێ تێگەیەنن یا سەرکردە و لێ تێگەیەنن یا وەزارەت لێ تێگەیەنن یا با من نەمێ حەدیثێ تەطبیق کەم مە ئایەتێ تەطبیق کەم لە مزگەوتەکە نایەڵن. جا بۆیە بەڕاستی ئەم دینە هەر سوچێکی بگری پێویستی بە پیاوە، پێویستی بە پیاو. کوفر بە نامەرد و خوێڕی بڵاوە بێتەوە، ئیسلامیش بە پیاوی پیاوانە بڵاوە بێتەوە. کوفر بە ئیسراحەت و شوێنکەوتنی هەوا ئارەزوەکان بڵاوە بێتەوە. ئیسراحەت باشە کابرایەت بەقەر پێنج کەسی خواردووە لەبەر قرپێنە لێدان قسەی بۆ ناکرێت لەسەر تەلەڤزیۆن 200 کوفرەکە کەسیش نییە بڵێ بۆ کوفرەکە لە ئیسراحەت و خۆشی خۆیەوە کوفر بڵاوەکات. بەڵام دین بڵاوکردنەوەی وەڵایی جورئەتیەوێ، وەڵایی هێزیەوێ، وەڵایی ماندووبوونیەوێ، وەڵایی پیاویەوێ پیاوانە بتوانێ بڵاوی کاتەوە. جا وەڵا ئەگەر تۆش تەوێ وەک کابرای کافر بژیت و بخۆیت و بلەوەڕی ئەنجا بشڵێی دین بڵاوەکەم وەڵا درۆکەی ناتوانی. بۆ بڵاو ناکرێتەوە. ئەگەر بێیتیش چوار قسە بکەی بە 200 ئینارە و جیهاز و ئەوانە خۆ جوانەکەیت و خۆتە ڕازێنیتەوە چوار قسەیەش لاواندنەوەی کۆمەڵێ دڵی نەخۆشە کە وەکو دڵی خۆت وایە ئیگنا بڵێی حەقیقەتی دینەکەیان پێگەنم ناوێری بۆ؟ چونکە ئەزانی مەترسی هەیە لەسەر نانەکەت و لەسەر پاروەکەت و لەسەر پێگەکەت نایکڕی. جا بۆیە اللە جل جلاله ئایەتە فەرمێ رجال پاشان ئەفەرمێ، ومن اظلم ممن منع مساجد اللە ان یذکر فیها اسمه، اللە جل جلالە باسی ئەو کەسانە ئەکا کە هیچ کەسێ لەوانە زالیمتر و ستەمکارتر نییە کە ناهێڵن مزگەوت دەوری خۆی ببینێ. تر جاری وا هەیە ئیمامەکەیە نایەڵێ مزگەوت دەوری خۆی ببینێ. دوو گەنج لەیا دانیشتوون دوو ئایەت فێری یەکەکەن خۆی ڕا خەبەریان لێیە نایەڵێ مزگەوت دەوری خۆی ببینێ. نایەڵێ خەڵک فێری دین بێت تیایە. یاخود ئیمامەکە ئەیەوێ حەقیقەت بگەیەنێ و ئەو دینە بگەیەنێ بە خەڵک، چوار جەساسە لێی کۆبنەوە تەقریری لەسەر ئەبەن، نایەڵن مزگەوت دەوری خۆی ببینێ. تۆ زالمترین کەسی بە نەسی ئایەت. خۆ مەبەستی ئەرەوە نییە لەو بەر دەرگا بوەسی زنجیر بەی لەو دەرگایە و نەیەڵی خەڵک بێ عیبادەت کا لێرە. باشە جاری وا هەیە مزگەوتێک یەک عەیبی نییە لەسەر سوننەت دەڕوا وەزیفەی خۆی بەڕێوە ئەبا و دینی اللە ئەگەیەنێ بەڵام ئەو مامۆستایە لا ئەبەن مامۆستایەکی تر ئێنن دینی دیموکراسی بگەیەنێ باشە دینی قەبر پەرستی بگەیەنێ دینی تاغوت پەرستی بگەیەنێ. ئەوە مەنعیان کرد کە حەقەکەی لێوە بڕوا با ئەوانی تری لێوە بڕوا کە ئەوانە هەمووی زەرەری بۆ پەزەکان نییە خۆتان ئەزانن یەک کێشەی نییە لەگەڵیان کۆ بنەوە. ئەمە جۆرێکی ترە لە ڕێگریکردن لەوەی کە مزگەوتەکان وەزیفەی خۆیان بە جوانی بەڕێوە بەرن. خۆ هەرچەنە ئەگەر باشترین ئیمام و خەتیب بێنیتە مزگەوتێ لەم سەردەمە و جوانترین و ڕاستترینی پەیامەکانیش بگەیەنێ، مادام حوکمی ئیسلام نیە و تەتبیق نابێ هێشتا دەوری خۆی نەدیوە، هێشتا دەوری خۆی نەدیوە. و ئەبو جەهل و ئەبو لەهەب و ئەوان ئەوەیان کردبوو بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. ئەیانهێشت شێتە کەعبە نوێژ بکا و ئەیانهێشت بڕوا لەوێ دەعوە بکا و چوەی کرد لەسەر سەفا لەسەر مەڕوا هاواری کرد حەقی پێ وتن. بەڵام بۆ ئەیانهێشت نوێژ بکا و ئەیانهێشت قسە بکا و ئەمانە؟ چونکە ئەیانزانی جارێ داوای حوکم و دەسەڵات و کورسیەکەیان ناکا. ئەوان کێشەیان نەبوو لەگەڵ نوێژ، کێشەیان نەبوو لەگەڵ وتار، دوای کە کەوتە سەرەوەی یا بێ موسڵمان بن و ئەو دینە قبوڵ کەن و ئەوانیش یاساکانی پەیڕەو کن یا بێ لەناو بچن ئەنجا قبوڵیان نەکرد. ئەوە گوتیان تا ئەو نەبووە بە دەسەڵات با ئێمە لەناوی بەرین. ئەوە بوو هیجرەتی کرد بۆ مەدینە و سەرەنجامیش هەر خۆیان تیا چوون. چونکە بەڕاستی چەنێ خەڵک پلان دابڕێژێ دژی ئەم مزگەوتانە اللە جل جلاله پلانەکانیان بەسەر سەری خۆیانا ئەشکێنێتەوە. چونکە تەماشاکەی لە لایەکەوە مزگەوتەکەت لێ مەنعەکەن خوای پەروەردگار مۆبایلێکت پێیە لەو تۆڕە کۆمەڵایەتیانە ئیشەکەی خۆ دەرەکەی تۆ گەر پیاو بی بتەوێت دین بگەێنی لە هەموو جێگایەکە ئەتوانی بیگەێنی وەکو خۆشی جا بۆیە بەڕاستی ئەوانەی ئەبنە هۆی قەتعبوونی دەعوەی حەق لە مزگەوتا، عیبادەتی حەق لە مزگەوتا و کەمبوونەوەی دەوری مزگەوت لەناو کۆمەڵگایا پیسترین و قێزەونترین و کافرترینی ئینسانەکانن چونکە ئەظلەم لەویایە صیغەی تەفزیلە یەعنی ئیتر لەم زوڵمە گەورەتر نییە گەورەترین زوڵمیش چییە؟ شیرک و کوفرە والکافرون هم الظالمون ان الشرک لظلم عظیم. بۆیە نەکەی بە کەلیمەیەکیش لە مزگەوتا ببی بە ڕێگر لە حەقێک کە تیایا بگا، لە حەقێک کە تیایا ئەنجام بدرێ. حەقێ نەبێ دوو گەنجە بینی لە یا دیراسەی کتێبێ ئەکەن، قورئان بە یەک ئەڵێن، چوار فەرموودە بۆ یەک شی ئەکەنەوە، هەقێ نەبێ چاو بز مەکەرەوە لێیان، مەچۆ شکاتیان لێ بکەیت و تەقریریان لەسەر بدەی. چ جای ئیمامێک ژیانی خۆی بخاتە مەترسییەوە، هەستێ حەق بۆ خەڵکە بڵێ، تۆ هێشتا دەمی لێ بکەیتەوە. هەزار ناو ناتۆرەی لێ بنێیت و بوختانی بۆ بکەی، ئەمە بەس بۆ؟ لەبەرئەوەی ئەو لە تۆ پیاوترە و ئەتوانێ حەق بڵێ و حەق بگەیەنێ. تۆش بێ غیرەت دانیشتووی ئەخۆی بە دینەکە. ئەوە چەوسێتەوە لە پێناوی دینەکەیا و ئەتوێتەوە، تۆ ئەخۆیت و قەڵەوە بی و سەرت زلە بێ هەتا بێ. دوو شت لە تۆیا زیا ئەکا. هیچ شتێکت تیا زیا ناکا، پارە و ژن. نابینی عیلم و مەعریفەت و تەقوا و ڕێز و شکۆ و ئەم بابەتانە تیاتا زیا بکەن. ئەنجا هێشتا داشەنیشی کێ تاوانبارە؟ ئەوەی کە هەموو ژیانی خۆی داناوە لەسەر دینەکە. ئەوە تاوانبارە، ئەوە خراپە، تۆ چاکەکەیت و تۆ ڕاستەکەی. ئەو توندڕەوەکەی، تۆ میانڕەوەکەی. تۆ میاوڕەوەکەی. وەکو پشیلە هەر بۆ بەدوای دووگەوەی. میانڕەو نی، میاوڕەوی. جا بۆیە اولئک ما کان لهم ان یدخلوها الا خائفین ئەمانە با شەش عەمامەش کاتە سەری و ڕیشیشی بەرداتەوە تا ئەژنۆی ئەمە بچێتە مزگەوت وەرە ترسێ چونکە زانێ خیانەتی لەو پەیامە کردووە خیانەتی لەو نوێژ خوێنانە کردووە خیانەتی لەو مزگەوتە کردووە ئەترسێ شتێکی توش بێ بۆیە پێویستی بە حیمایەیە پێویستی بە سەیارەیە پێویستی بە پارێزگاری و بەرگری و هەموو شتێکە پێویستی بە کامێرایە و داروبەردی مراقبە پێویستی پێیە. پێویستی پێیە بێ بترسێ وایە بەڵام خۆ گەر لەو بابەتانە نەبێ ناترسێ ئەسڵەن مزگەوت پێغەمبەر صلی الله فەرمێ بەیت كل تقی هەر ماڵە بۆی بە ماڵی خۆی ئەزانێ گەر کەسێکی متەقی بێ و پامێکی حەقی هەڵگرت بێ نەک بترسێ لە چوون بۆ مزگەوت بەبێ ئیجرائات نەڕواتە ناو مزگەوتەوە ئەمانە لهم في الدنيا خزي لە دنیایان سەرشۆڕن خۆیان و ئاغا و کوێخاکانیشیان، ولهم فی الآخرة عذاب عظیم، سزای گەورەش لە قیامەتایە چاوەڕێیانە.